تە نوچەیەن کوردی جۆرێنت نیوز ڕۆژ باش. لە گوندەوارێ ڕقایە هێزێن سووریا دەموکراتیک کە عەرەبەیەکە ماینکری یا چەکدارێن داعشێ تەقاندن و نەهشتن بگهێژە ئەرمانجا خوێ. لە گۆری زانیاریان چەکدارێن داعشێ هەوڵدان بە عەرەبەیەکە ماینکری ئێریشی خالێن هێزێن سووریا دەموکراتیک لە نێزی گوندێ هەداجێ یێ لە ڕۆژاوایە گوندەوارێ ڕقایە بکەن. لە شێروانێن سووریا دەموکراتیک ئەو عەرەبەیە ماینکری ژی دوورڤە تەقاندن و نەهشتن بۆ بگهێژە ئەرمانجا خوێ. دە هەمان دەمێدا هاتە ڕاگەیاندن بۆ شەڕێکی دژوار لە ناوبەرا هێزێن سووریا دەموکراتیک و چەکدارێن داعشێدا لە دەردۆرا بەنداڤا فەراتێ دەقەومن و لە گۆری ئاگاهیان تانەها بێهتری پازدە چەکدارێن هەمان ڕێخستنی هاتنە کوشتن. لە ئالیەکی دن هێزێن سووریا دەموکراتیک پشتی پەفچوونێن توند بە داعشێرە ڕیا لە ناوبەرا ڕەقە و شامێدا کۆنترۆل کردن. دۆهدانێ شەڤێ و پشتی ڕۆژێکێ ژ شەڕ و پەفچوونێن توند بە چەکدارێن ڕێخستنا داعشێرە شەروانێن سووریا دەموکراتیک ئۆتۆسترادا ڕەقە و شامێ لە ڕۆژاڤای باژارێ تەبقایێ بە تەمامی کۆنترۆل کردن. ژبلی گۆ هنچەک و جەبەلخانەیەن وێ ڕێخستنێ ژی بەدەستخستن و لە گۆری زانیاریان ئەو شەڕ و پەفچوونێن لە دەردۆرا باژارێ تەبقایێ تانەها دەوام دەکەن. لە باژارێ حەسەکێ هاتە زانین گۆ ئەسایشیان ڕێڤەبەریا خۆسەر دو سەربازێن پلە بلندیان ڕێژیما ئەسەد گرتن. ژێدەرێکی نێزی ڕێژیمێ ژمالپەرا ئارانی وزرا ڕاگەهاند گۆ دۆهدانێ ئێوارێ هێزێن ئەسایشان دو سەربازێن پلە بلند و بیست لەشگەرێن ئارتێشا ڕێژیما ئەسەد لە سەر ڕیا ناڤدەوڵەتی یا لە ناوبەرا هەردوو باژارێن قامشلۆ و حەسەکێ دەگرتن و بەرێ وان ژی دانە جهێن نەدیار. پشتی وێ بویەرێ تەڤلەهەڤیەک لە ناڤا چارگۆشەیەن ئەولەکاریەن ڕێژیمێ لە قامشلۆ و حەسەکێ ڕوودان بێگو تو بەرسڤێن فەرمی وەرن دیار کردن. سەرۆکی ئەمریکی دۆنالد ترامپ ئێریشی سەرۆکی ڕێژیمێ بەشار لە ئەسەد کرد و ئەو بە ناڤێ ئاژەل ئانگو حەیوان نیشاندا. سەرۆکی ئەمریکی دۆنالد ترامپ دە هەفپەیڤینەکە تەلەڤیزیۆنیدا دیار کرد گۆ ڕێژیما بەشار لە ئەسەد هەن جۆرەیەن چەکان وەکی غاز تۆپ و بەرمیلێن تەقینەر دە ئێریشێن خودا لە سەر سڤیلێن سووریێ بکارتینە و بە سەدەما وێ یەکێ زارۆک دبن قوربانی و گۆت گۆ ئەسەد کەسایەتەکە خەرابە و ئەو بە ناڤێ ئاژەل ئانگو حەیوان نیشاندا. دە هەمان دەمێدا ترامپ ئەشکرە کرد گۆ زرارا وی نە تەنێ دگهێژە رووسیایە لێبەلێ دگهێژە مرۆڤاهیێ و هەموو جیهانێ ژی. کورتە نوچەیەن مەبداوی هات دەم باش.